یەکەم تەوەری ئەمڕۆمان باسی کاریگەری خوێندنەوە کەین لەسەر بەهێزکردنی مناڵەکانمان هەم لە ڕووی جەستەییەوە هەم لە ڕووی بەهێزکردنی ئەوەی کە ئەم منداڵە پێویستی بەوەیە کە پرسیاری لا دروست بێ و خوێندنەوە بۆ خۆی سوودێک و تایبەتمەندیکی زۆری هەیە بە تایبەتی و چیرۆکانە بە پێی تەمەنی منداڵەکان کە بتوانی چیرۆک بۆ منداڵ بخوێنیتەوە. بەداخەوە زۆر کات ئێمە لە ئێستای ئەڵێین ئامێرە زیرەکەکان ژیانی تەواوی مناڵەکانمانی داگیر کردووە. زۆر کات ئەمانوت مناڵە ساواکانمان نا بەڵا لە یەک ساڵەوە ئێستا مۆبایلەکەی بۆ دانەنێیت نانەکەی ناخوات. بەداخەوە. بەڵام فێرمان نەکردووە ئەم مناڵە پێش ئەوەی کە بخەوێت دایک و باوک بە چیرۆکێک ئەم منداڵە بخوێنن. ئەزانی چەند خەوێکی باشی هەبێ، ئەزانی ئەم مناڵە چەند پرسیاری لا دروست ئەبێ، ئەزانی ئەم منداڵە چ پەیوەندیەکی خۆشەویستی لەگەڵ تۆیا دروست ئەکا، ئەزانی ئەم منداڵە هەست بەوە ئەکا کە دڵ تەئمینە لەوەی کە ناترسێت، ئەزانی ئەم منداڵە هەست بەوە کات کە ئیتر کۆمەڵێک ئەو شتانەی کە لە چواردەورێتی جێگەی پرسیارن کە بتوانێ ئەم لە ڕێگەی چیرۆکەوە پرسیاری لێ بکا، ئەزانی لە هەمووی گرنگتر من پێم خۆش بوو ئەمڕۆ لەگەڵ میوانەکەمانە پرسیار لێوە کەین ئێستا مناڵەکانمان زۆر لە ئاژەڵەکان ئەترسن بەڵام ئێمە کە مناڵ بووین بە چیرۆکی ئاژەڵەکان ئەیان خەوانین زۆر جار ئاژەڵەکانمان خۆشەویست بەڵام بۆ ئێستا ئەمە نییە بۆ ئێستا بەس بە مۆبایلەکانە کە تیک تۆک بەکارێنێ ئی تەمەنی منداڵ نییە بۆیە زۆر گرنگە ئێمە ئەم بابەتانە من ئەگەر زیاتر لەسەری بڕۆم چەندین نمونەی تر هەیە کە بتوانین زیاتر قسەی لەسەر بکەین بەڵام پێم خۆشە ئێمە باسی گرنگی چیرۆک بکەین لە بەهێزکردنی توانای مناڵەکانمان و چ سوودێکی تری هەیە و ئایا لەناو خێزانە تا چەند کاریگەری هەیە چیرۆک خوێندنەوە و بەپێی تەمەن چەند کاریگەریە و لە سیستەمی خوێندنا چەند کاریگەری هەیە. بۆ گفتوگۆکردن لەسەر ئەم بابەتە میوانداری زۆر بەڕێز کاک مەحمود باوەجەلانمان کردووە وەکو سەرپەرشتیاری پەروەردەیی بەڕێزیان ئێستا لە ستۆدیۆیە. زۆر زۆر بەخێر بێی کاک مەحمود. سپاس بۆ ئامادەبوون. زۆر زۆر بەخێر بێی. سڵاو لە ئێوەی بەڕێز و لە بینەرانی بەڕێزیش. سپاس بۆ تۆ. مامۆستا بابەتێکە هەتا ئەگەر لەسەری بڕۆی چەندین نموونەی زیاتری لەسەر ئەبێتەوە بەڵام با من لەوە دەست پێ بکەم کە بەڕێزیشتان هەمیشە هەوڵتان ناوە لە ڕێگەی ئەکاونتی خۆتانەوە یاخود لە ڕێگەی سەردانی کردنەکانتان بۆ خوێندنگاکان هەمیشە ئەو بابەتە گرنگانە بتوانن ئێوە تاوتوێی کەن قسەی لەسەر بکەن. چیرۆک ئەمەنە گرنگە کە ئێمە بیکەینە بەشێکی ژیانی پەروەردەی مناڵەکانمان؟ بە دڵنیاییەوە کاتێ ئێمە باس لە چیرۆک ئەکەین چیرۆک تەنها خوێدنەوەی چەند ڕستەیەک نییە. ئێمە ئەگەر لە ناوەڕۆکی چیرۆک بکۆڵینەوە بەڕاستی چیرۆک ناساندنی ژیانێکی ترە یاخود ئاڕاستەیەکی ترە بە مناڵ یاخود بە گەورە، بەڵام لەسەر مناڵ کاریگەریەکەی زیاترە، لەبەر چی؟ لەبەر ئەوەی کە مناڵ وەرگرە و وەرگرێکە کە لە هەموو ئەو شتانەی دەوروبەریەوە پێی کاریگەر دەبێ و بە پێی هەندێک لە ئەو تیۆرانەی کە لە بواری فێربوونا کار دەکەن پێیان وایە کە چیرۆک یاخود دراما یاخود فلیم یاخود هەر بابەتێکی تر کاریگەری هیچ لە واقع کەمتر نییە. واتە ئەگەر مناڵێک لە چیرۆکێکی بۆ بخوێنیتەوە بابەتێکی ترسناکی تیابێ هیچ لەوە کەمتر نییە کە لە واقیعا ئەو مەترسییە ببینێ یاخود لایەنێکی چێژبەخشی تیابێ وەکو واقیع وایە. کەواتە ناوەڕۆکی چیرۆک کاریگەری لەسەر ڕەفتار و بیرکردنەوە و جۆری کاریگەریە جۆربەجۆرەکان لەسەر مناڵ هەیە، بۆیە ئەگەر ئێمە هاتوو چیرۆکمان هەڵبژارد بۆ مناڵ بە گوێرەی تەمەنی و بە گوێرەی ئەو داخوازیانەی کە هەلومەرجەکان پێویستی دەکا بە ناوەڕۆکی ئەو چیرۆکە کە گونجاو بێت لە ڕووی ئاکاریەوە لە ڕووی ڕەفتاریەوە لە ڕووی تەمەنی مناڵەکەوە بێگومان ئێمە ئەتوانین کاریگەری زۆر باش و ئەرێنی لەسەر کەسێتی ئەو مناڵە بەجێ بهێڵین بە جۆرێکی چێژبەخشیش وەرگری بێت بەوە نەبێ کە ئێمە لە پەروەردەیە کە باس لە وەرگرتن ئەکەین زۆر جار ئەوەی لە ناوەڕۆکی چیرۆکایە مناڵەکە بە ویستی خۆی وەریەگرێ واتە کارلێکی لەگەڵ دەکا بە وەکو ئەوە نییە کە ئێمە لەوانەیەکە بۆ نمونە وانەیەکی پێ بڵێن کە ڕاستەوخۆ ئەو پێویستە وەکو کۆپی وەری بگرێت بەڵکو ئەمە لە ڕێگەی کارلێکردن لەگەڵ ناوەڕۆک و لەگەڵ کارەکتەر و لەگەڵ هەلومەرجەکانی ناو چیرۆکەیا کاریگەری دەبێ. باشە ئێستا کەواتە هەندێک جار تۆ توانیت هەندێک گرفت لە منداڵەکەتا هەیە ترسی هەیە تێکەڵبوونی کۆمەڵایەتی لانەیە گرفتی هەبێ لەو ڕۆ ئا ئەمانە ئەتوانی لە ڕێگەی چیرۆکەوە یارمەتی مناڵەکەت بەی چارەسەری بکا ڕووبەڕووی ئەو کێشەی بێتەوە بەڵام چۆن مامۆستا تۆ بتوانیت ئەم گرفتە لە مناڵەکەتا بدۆزیتەوە و لە ڕێگەی ئەو چیرۆکەوە چارەسەری ئەو گرفتەی بکەیت. بێگومان هەموو ڕەفتارێکی ئادەمیزاد لە ڕێگەی ئەو کارانەی کە ئەنجامی ئەدات ئەناسرێتەوە چ مناڵ بێت چ گەورە واتە زمانی جەستە یاخود جۆری دەربڕینەکان جۆری با بڵێین وەڵامدانەوەی مناڵ بۆ دەوروبەرەکەی ئێمە ئەتوانین لە بیرکردنەوە و لە ئەو هەستانەی لە ناخی مناڵە هەیە تێبگەین. بۆ نمونە مامۆستایەک، من تەقریبەن دوانزە ساڵ مامۆستای ئەلف بێ بووم، یەعنی هەستم ئەکرد ئەگەر مناڵەکە ناڕەحەت بێ یاخود هەست بە گرفتێ بکا لە زمانی جەستەیا هەستی پێ ئەکەی ئەیبینیت. دایک و باوک نزیکترین کەسن لەگەڵ ئەندامانی خێزان کە بتوانن لە ڕێگەی کاردانەوەی ڕەفتاری مناڵەکانەوە هەست بەوە بکەن ئەگەر مناڵەکە ئایا لە گیاندار دەترسێ یا لە تاریکی دەترسێ یاخود لە شتێکی نادیار دەترسێ یاخود نیگەرانی بەرامبەر بە ڕووداوێک یا بەرامبەر بە کەسێک هەیە یاخود بەرامبەر بە شوێنێک هەیە هەست بەوە دەکا ئایا نیگەرانەکەی پەیوەندی هەیە بە ناو خێزانەکەوە یا دەرەوەی خێزانەکە یاخود پەیوەندی هەیە بە ناو قوتابخانەوە بۆ نمونە ڕەنگە هەندێک کات خوێندکارەکە یاخود ئەو مناڵە لە هەندێ وانە حەزی پێ نەبێ یاخود لێی تێنەگات بەلایەوە قورس بێ کەواتە لە ڕێگەی ڕەفتارەوە لە ڕێگەی کاردانەوە وەڵامدانەوەکانیەوە ئێمە ئەتوانین لە ناخی مناڵەکە تێبگەین چونکە مناڵ کائینێکی زۆر ئاڵۆزە بەڕاستی بەو شێوە سادەیە نییە کە ئێمە سەیرێکین هەتا توێژەرەوانیش چەندین لایەنی تر بەکارەهێنن بۆ نمونە دەربڕینی مناڵەکە خۆی وێنە کێشان یاخود تێکەڵکردنی بە یاریکردن و بە کۆمەڵێ بابەت لێرەوە ئەتوانی لێکۆڵینەوە لە کەسێتی ئەو مناڵە بکەی بزان هەست بە چی ئەکا. ئێمە لێرە چۆن ئەو چیرۆکانە هەڵبژێرین کە بتوانین ئەو گرفتانەی بۆ چارەسەر بکەین. بۆ نموونە من ئەگەر مامۆستایەک بووم لە پۆلە مناڵێکی بۆ نموونە گۆشەگیرم هەبێ کە گفتوگۆ کەمتر بکا ئەبێ من چیرۆکێک بەکار بێنم کە مناڵە تیایا توانای گفتوگۆکردنی هەبێت و بە شێوەیەکی ئەرێنی کاریگەری لەسەر هەبووبێت و بتوانم ئەو مناڵە لە ڕێگەی ئۆپەرێتێکی بچووکەوە تێکەڵ بە بابەتەکەی بکەم و وای لێ بکەم کە هەنگاو بە هەنگاو ئەو ترسە، ئەو سترێسەی کە هەیە دەربارەی قسەکردن یاخود تێکەڵبوون نەمێنێ. ئەمە بە قۆناغی یەکەم ئێمە ناتوانین بە یەکجار ئەمە چارەسەر بکەین، بەڵکو لە ئەنجامی چەند جارێکەوە کە ئەم چیرۆکانەی ئێمە بۆی هەڵەبژێرین بە شێوازێکی ئەرێنی لەسەر ئەو گرفتەی ئەو گفتوگۆ بکە بە شێوازێکی ناڕاستەوخۆ، واتە ئێمە مناڵەکە نابێ ئێمە پێی بڵێن تۆ ئەترسی ئەم چیرۆکەت بۆ ئەگێڕینەوە بەڵکو ئێمە ئەزانین چیرۆکەکەی بۆچی بۆ ئەگێڕینەوە ئەزانین بۆچی ئەم چیرۆکەمان هەڵبژاردووە و بۆچی جەخت ئەکەینە سەر ئەو کارەکتەرە یا ئەو ڕووداوە یا ئەو گیانداری لەناو چیرۆکەکەیە کە ئەم ترسە یاخود ئەو دڵڕاوکێ لە مناڵەکە ئەڕەوێنێتەوە ئەبینی بەهۆی ئەم کارلێکەوە مناڵەکە هەستێکی لا دروست دەبێت حەز دەکات لە واقعی خۆیشا جێبەجێی بکا. زۆر باشە لەگەڵ قسەکانی جەنابتا ئەڵێ دوعاکەمان سەری گرت خوایە لێت بەسیا بێ وا باران دەستی پێ کرد بەشکم ئەم خۆڵە نەمێنێ مامۆستا بابەتێک هەیە زۆر گرنگ بەڵێ. ئێمە با تۆزێک لایەنەکان جیا بکەینەوە سەرەتا با لە خێزانەوە دەست پێ بەڵێ. دوای چین بۆ سیستەمی خوێندن بەڵێ. یانی زۆر جار بەرکەوتنمان لەگەڵ کەس و کارمانا هەبووە ئەگەر مناڵێک لە ساڵێ دوو ساڵ یان سێ ساڵ بووبێ جارێ نەچۆتە بەردەم خوێندن بەڵێ خوشک و ڕاستە. براکانی ئەگەر لە مەکتەب هاتبێتەوە هەمیشە دەستی بردووە بۆ قەڵەم و دەفتەرەکان کەواتە مناڵە حەزێکی هەیە بۆی بەڵێ بەتەک. بۆ ئێمە ئەم منداڵە فێر نەکەین سەرەتا با بزانین حەزی لە چییە وەرەقە و قەڵەمێکە با چی ئەکات بیکات چونکە دەربڕینی ئەم منداڵەیە ڕاستە. چونکەش قۆناغێکی هونەرییە کە ئەتوانین بەدڵنیایەوە. لەوە مناڵ ئاشکرا کەین چی ڕاستە. لە ناخیاتی دوای ئەوە بە پێی قۆناغەکانی تر چیرۆکی زۆر کورت نەک مناڵ بێزار بێت ڕاستە. چیرۆکێک کە مناڵ پرسیاری لا دروست بێت ڕاستە. چۆن ئەمە بتوانین دەستپێکێک بێ بۆی کە مناڵێک هاتە پۆلی یەکی ئیبتیدایی کە لای بەڕێزت مامۆسایت بزانێ ئەم منداڵە قۆناغێکی باشی تێپەڕ کردووە ئنجا ئیشی من لێرەوە دەست پێکا بەڵام ئێمە مناڵەکانمان بە داخەوە بە پێچەوانەوە بە شێوازێک ئەینێرین مامۆسایەکی بەڕێز کە چیرۆکی پێڵ مناڵەکە نازانێت چییە ڕاست بەرکەوتنی نەبووە کەواتە خێزان چەند کاریگەریە و هەماهەنگیە دروست کا بۆی کە بە پێی قۆناغەکان ئەم مناڵە ئاشنا کا بە چیرۆک ئاشنا کا بە خوێندنەوە بۆی کە مناڵێک بێ پرسیاری لا دروست بێ. بە دڵنیاییەوە پێنج ساڵی یەکەم لە ژیانی هەموو ئادەمیزادە کاریگەری زۆر زۆر هەیە بە گوێرەی هەموو ئەو تیۆرانەی کە لە بواری گەشەپێدانی یاخود گەشەکردنی مرۆڤە باس کراوە لە هەموو لایەنەکانەوە نەک تەنها لە ڕووی بیرکردنەوە و با بڵێین ئاوەزی مناڵەکەوە لە ڕووی جەستەییشەوە لە ڕووی بایۆلۆجیەوە لە ڕووی هەموو ئەو بابەتانە کاریگەری هەیە چونکە لە قۆناغی بنەڕەتی بنیادنانایە و حەزێک لە مناڵە هەیە پێ وترێ حەزی بەدواگەڕان و دۆزینەوە حب الاستطلاع والاستکشاف بنەڕەتێکی زۆر گەورەیە کە لە هەموو مناڵێکا هەیە ئێمە بەداخەوە کلتوری پەروەردەی ئێمە بە شێوازێک وا لە مناڵەکە کەین کە ڕابپەرمێتە سەر کەسەکانی دەوروبەری نەک خۆی ئێمە زۆر جار ئەگەر مناڵەکە دەست بۆ بابەتێک بەرێ خۆمان ئەچین ئەیخەینە بەردەستی یاخود خۆمان کارەکانی بۆ ئەکەین ئەم حەزە لە مناڵا ئەکوژێتەوە واتە مناڵەکە هەمیشە چاوەڕێ ئەکا کە لە دەرەوەی خۆی ئەم پرۆسەیە جێبەجێ کا بەڵام وەک ئەوەی کە بەڕێزت ئاماژەت پێدا کاتێک کە مناڵەکە ئەیەوێت بۆ نمونە پێنووسێک یاخود پارچە لاپەڕەیەک بەکار بهێنێ بە گوێرەی قۆناغەکەی خۆی ئەبێت بۆ نمونە بخرێتە بەردەستی بەکاری بێنێ خۆی بەکاری بهێنێ و چۆن بەکاری دەهێنێ بەڵام ئێمە بە گوێرەی تەمەنی مناڵەکە پێویستە بگۆڕێت بۆ نمونە مناڵ لە دو ساڵی یەکەمەوە تەرکیز ئەکاتە سەر ئەو شتانەی دەوروبەری بۆ نمونە لە دو ساڵ سێ ساڵە تەرکیز ئەکاتە سەر ڕەنگەکان وێنەکان شتە جوڵاوەکان ئەو شتانەی کە زیاتر لە دنیای خۆیەوە نزیکترن لەگەر بچینە سەر سێ ساڵ بۆ پێ ساڵ دەبینی هەندێک دێڕی کەم هەندێک چیرۆکی زۆر کورت کە مناڵەکە لێرە ناتوانێت زیاتر بمێنێتەوە لە بابەتێکە ئەبێ پەیامەکە زوو بە خێرایی بگەیەنی و تێکەڵ بێ بۆ بابەتانەی کە توانێت دەست و جوڵەی تایە بۆ نمونە ئەو بابەتانی کە وەکو میکانۆ شتی پێ دروست دەکەی یاخود لاپەڕەکان بارز بێت بتوانێت بەکاری بهێنێت یاخود خۆی بتوانێت لێی بکاتەوە یاخود بەکاری بهێنێ دوای ئەوە وردە وردە ئەچێتە سەر قۆناغی خەیاڵ و ئەو چیرۆکانە بەکار بهێنین کە خەیاڵی تیا گونجاوە تا بەرەو ئەوە چێت بەرەو قۆناغی هەرزەکاری و کۆمەڵێ بابەتی تر وەکو مەسەلەی شوناس و پاڵەوانێتی و ئەو بابەتانە هێتە ئاراوە. کەواتە تێگەیشتنی خێزان بە گوێرەی قۆناغەکانی زۆر گرنگە. ئێمە قۆناغەکانی تێک نەدەین. ئەگەر بێت و ئێمە لە مناڵێکی پێنج ساڵان خوازیاری ئەوە بین کە پێنووسەکە بەین بەدەستیەوە بۆمان بنووسێت یا ئەوەی ئێمە ئەمانەوێت بەدی بهێنێ، ڕەنگە لەم کاتە توانستی مناڵەکە بخەینە ژێر ئەرکێکی نالەبارەوە کە لەگەڵ قۆناغەکی خۆیا دەگونجێ کاریگەری نەرێنی هەبێ. ئێمە لەم قۆناغەیە ئازادیەکی ڕەها باش بدەین بە مناڵەکە و مناڵەکە بتوانێت لە ناو سنوورێکی باشا ئەو بابەتانەی کە هەیە بەکاری بهێنێ بۆی ئەم حەزەی تیا نەکوژێنینەوە بە گوێرەی قۆناغەکانی پەرەی پێ بدەین. زۆر باش جا مامۆستا مەحمود ئەوترێت بۆی کە منداڵ ئابم باشیە بتوانێت سوود لە چیرۆک وەربگرێ ئەبێ خۆشی تێکەڵ بکرێت بە چیرۆک خوێندنەوەکە واتە هەر ئەوە نەبێت دایک و باوکەکە بیخوێننەوە بۆی باشتر وایە ئەو مناڵەش بهێنرێتە ناو چیرۆکەکەوە ئەویش هاوکار بێت لە گێڕانەوەکەی بەڵام چۆن ئا ئەم هاوکاریە دروست بکرێت چون ئێمە زۆر جار ئەبینین ئێمە ئەمانەوێت لە ڕاستیا هەندێک لە کێشەکانش لە مناڵ چارەسەر کەین هەر بۆیە چۆن بکرێت منداڵ هەستەکانیشی لەگەڵی دەرببڕێت چونە زۆر جار منداڵ کێشەی دەربڕینی هەستی هەیە یعنی هەستەکە لە خۆیان ئەهێڵێتەوە ئەگەر ترسن ناڵێ لە شتێکە ترسم هەمیشە ئەیکاتە خۆی بە قسەکەی جەنابت بە کاردانەوەکانی و دیارە بەڵام بە قسە نایڵێ تۆ چۆن بتوانیت لە چیرۆکە ئا ئەمە بهێنیتە خاڵێکی زۆر ناوەوە؟ زۆر گرنگە لە ناو خێزان و لە ناو قوتابخانەشا بەڕاستی و لە باخچەی مناڵانیش ئەوەی کە بەڕێزت ئاماژەت پێدا بەشە گرنگەکەی چیرۆک ئەمەیە بەڕاستی بۆ نمونە ئێمە سەرەتا مناڵ توانستی خوێندنەوەی نییە بۆیە ئەبێ چیرۆکی بۆ بخوێنینەوە ئەمەیان جیاوازە بەڵام باشتر وایە کە ئێمە ئەو چیرۆکانە بەکاربێنین لەم قۆناغی کە زۆرترین وێنەی هەیە و مناڵ ئەتوانێ کارلێک لەگەڵ وێنەکانا بکا بەڵام. مەرجە هەر کتێب بێ یان هەندێک جار دایک و باوک خۆش ئەتوانن داهێنان بە چیرۆک دروست کا. ئەتوانێت چیرۆک بکا ئێمە ئەتوانین هەندێک کات کارت بەکار بهێنین واتە ئێمە بە ڕیزبەندی ئەو چیرۆکە وێنەکان بە ڕیز بۆی دابنین لێرە بۆ نمونە ئەگەر کەروێشکێک هەیە لێرە کەروێشکەکە شتێکی کردووە دوای هەنگاو بە هەنگاو دەبینی چیرۆکێک دروست دەبێ لێرە ئێمە ئەتوانین ئەم کارتانە بەکار بهێنین ئەتوانین پرسیار بکەین لە لەوەی لە ناوەڕۆکی چیرۆکەکە لە مناڵەکە بەو شێوازی کە لەگەڵ تەمەنەکەیا گونجاو بێت چی سەرنجی ڕاکێشا یاخود تۆ وا هەست دەکەی ئەمە ئەم گیاندارە لێرە ئەمەی کرد یاخود ئەم ڕووداوە ئەمە هات چی لێهێت ئەم پرسیارکردنە مێشکی مناڵ ئەوروژێنێ بۆ ئەوی کە زیاتر بیر بکاتەوە زۆر جار چیرۆکی کراوەمان هەیە بە تایبەتی لە قۆناغی بنەڕەتیە بۆ مامۆستایان بۆ ئەوەی کە هەموو چیرۆکێک ئامانجی هەیە و ئامانجەکەی پێویستە کاریگەریی ڕەفتاری ئەرێنی لەسەر مناڵەکە بەدی بهێنێ. ئێمە هەندێک کات کۆتایی چیرۆکەکە بە هەر چیەک هات ئێمە با بڵێین ئیختیارێک بدەین هەڵبژاردنێ بدەین بە مناڵەکان کە ئەگەر بەم جۆرە نەبوایە تۆ پێشنیاری ئەوەکەی چیتر دروست بوایە ئایا مناڵەکە پێی وایە ئەم ڕووداوانە کاریگەریەکی تری هەیە یاخود بە جۆرێکی تر کۆتایی پێ هات ئەمەش جۆرێک لە بیرکردنەوە ئەیا بە مناڵەکە کە بیر بکاتەوە لەوەی کە لەگەڵ ناوەڕۆکی چیرۆکانە بڕوا فێری کۆمەڵێ بابەت دەبێت، بۆ نموونە چارەسەرکردنی کێشە، بۆ نموونە بیرکردنەوەی ڕەخنەگرانە، بۆ نموونە ئەوەی کە مناڵەکە سەرنج و تەرکیزی دروست بێت لەسەر ئەوەی کە تەنها بیستنێک نەبێت، بەڵکو لەگەڵ ناوەڕۆکی چیرۆکەکەیا تێکەڵ بێت. دەکرێت ئێمە مناڵەکە دوای ئەوە بە نمایش بەکاربهێنینەوە، بۆ نموونە نمایشی ئەو بکە لەناو چیرۆکەکەیا ئەنجام دراوە. بەم شێوە کردارییە مناڵەکە باشتر ئاوێتەی چیرۆکەکە دەبێت و ئێمە وەکو دایک و باوک زیاتر لەناو قوتابخانە یاخود باخچەکانە ئەتوانین ئەمە بکەین. کە ئەتوانین با بڵێین ئەم جۆرە کارلێکە لە مناڵەکە تێکەڵ بکەینەوە بە چیرۆکەکان. زۆر باشە. خۆی زۆر جار ئێمە پرسیارێکمان لا دروست ئەبێ ئەڵێین کە باسی هەر چیرۆکێکمان بۆ کەن بە پێی قۆناغەکانی تەمەن زۆر خۆشە بۆ نمونە گەورەکانیش ئەگەر باسی چیرۆکێک حەزەکەین بە وێنە بیبینین حەزەکەین بە ڤیدۆ بیبینین بۆ مناڵیش چەند گرنگە بۆ نمونە چیرۆکێ باسەکەی وێنەکەی لە خوارەوە بێ باسی کەروێشکەکەی کەروێشکەکەی تیابێ باسی بۆ نمونە ئەسپێکەکەی ئەسپەکەی تیابێ جا ئەگەر ئەمە بەپێی قۆناغەکان ئێستا هەوڵدراوە تەکنەلۆژیا بەرەو پێشەوە چووە لەناو خوێندنگاکان ئەمە کراوە بە screen یش هەر بە move پیشان دێن هەر بە فیلم پیشان دێن ئەمە تا چەند یارمەتی دەرەبێ کە ئەم بابەتە لە هزری مناڵا بمێنێتەوە. ئەم مناڵە پرسیاری لا دروست بێت بزانێ بۆچی ئەسپ ڕەنگی وایە بۆچی ئەسپ. ئەتوانێ خۆشەویستی لەگەڵ مرۆڤا دروست کا؟ بۆچی کەروێشک نابێ ئازاری بی؟ ئەم هەموو پرسیارە تا چەند گرنگە کە ئێمە چیرۆکی باسەکەین لەسەر پرسیارەکانیش بوەستین مامۆستا یانی ڕاست. مناڵ کە پرسیارەکا تێی نەپەڕێنین بڵێ دوای وەڵام تێینەوە چونکە مناڵ ڕاست. ئەو کاتەی کە بۆی یەت ئەو پرسیارەکان کاتەی. لە بەقەی چیرۆکەکە گرنگە کە ئەمە مناڵەکان تا چەند بەڵێ ڕاست. یارمەتیدەرە کە ئەم چیرۆکە یارمەتی ئەو مناڵە بات؟ لێرە ئەگەر بە ڕاشکاوانە یەک بابەت بڵێین ئەدەبی ئێمە یاخود کتێبی چیرۆکی مناڵانی ئێمە بە کوردی ڕەنگە وەکو پێویست نەمانتوانیبێ هەنگاوی ستانداردی باش بپێکین بەڵام خۆشبەختانە ئێستا کۆمەڵی هەنگاو دراوە بۆ نمونە ئێمە لەم ڕۆژانەیە ئاشنای پرۆژەیەک بووین کە بەڕێز دکتۆر شیروان خان سەرپەرشتی دەکا و بریتیە لە بەوێنەکردنی چیرۆکە فۆلکلۆریەکان و ئەو کتێبانەی کە دایانناوە بە کوالیتیکی زۆر باش دایانناوە خۆیان ئیشی تیاکەن ئەتوانم بڵێم ڕۆحێکی کوردانیان پێ بەخشیوە بەشی سەرەکی چیرۆکەکە وێنەیە ئێستا کۆمەڵێ وەکو بۆ نمونە مناڵ پارێز ئەو گۆڤارانە ئەو کتێبانەی کە دەریەکە کاری لەسەر ئەم بابەتانە کردووە ئەمە جێگەی دڵخۆشیە کە زیاتر وێنە ڕۆڵێکی گرنگ و کاریگەری هەیە لە دروستکردنی کتێبەکانە و بە کوالیتیەک دەرەچێت کە ئەتوانین بڵێین لە ئاستی دنیاە خەریکە نزیک ئەبینەوە یاخود چوینەتە ئەو ئاستەوە بەڵام بە شێوە گشتیەکەی نەخێر لێرە وێنە بەشی بنەڕەتی چیرۆکە و هەندێک کات ئێمە پێویست ناکات دەق بڵێن وێنەکە خۆی چیرۆکە گێڕێتەوە و مناڵ زیاتر لە ناو وێنەکانە پرسیارەکە بەڵام یە خاڵیش لێرە گرنگ هەیە ئایا ئێمە ئەم ئەم وێنەیە بۆ چ قۆناغێکی مناڵەکەین چونکە ئەوەی بەڕێزت ئاماژەت پێدا لە خەیاڵی مناڵە مەرج نییە بۆ نمونە ڕەنگەکان وەکو خۆیان بن یاخود شێوەکان وەکو خۆیان بن دەکرێ هەورێک دەم و چاوی هەبێ پێ بکەنێ دەکرێ دڵۆپەیە باران مەسەلەن بۆ نمونە جۆرێکی تر بێکەوتە بە گوێری قۆناغەکان بە گوێرەی تێگەیشتنی مناڵ لە شێوە و لە وێنەکان پێویستە ئەو وێنانە بەو جۆرە بکێشرێ ئێمە لە قۆناغی باخچەی مناڵانە ناکرێ وێنەیەکی بە تەواوەتی لە مرۆڤ بچێ بخەینە بەردەست مناڵێک لەبەرئەوەی ئەو ئەو تەفاسیلە تێناگا تاڵی قژەکانی هەمووی پێوە دیار بێ دەکرێ بازنەیەک و دەموچاوێک و بکۆ یعنی بە شێوازێک بێت ئەو بەو شێوە لە مناڵەکە زیاتر تێگا لە گیاندارەکە زیاتر تێگا کەواتە وێنە بەشێکی گرنگە بەڵام ئەمەی گرنگە کە ئێمە ئەم وێنە بۆ چ قۆناغێک دەکێشین ئەگەر ئەم کتێبە بۆ قۆناغی هەرزەکار و مێرد مناڵ بێ بەڕاستی ئەبێ بابەتەکانی زیاتر لە مرۆڤ نزیک بنەوە لە کەسەکان نزیک بنەوە لە واقع نزیک بنەوە زیاتر کار لەسەر شوناس و دۆزینەوەی کەسیەتی و پاڵەوانێتی و دۆزینەوەی کۆمەڵێک بڵێین بنیادنانی مرۆڤەکان بکەینەوە لەگەڵ مناڵەکە جیاوازە کار لەسەر خەیاڵەکەین زیاتر لەناو خەیاڵ و ئەندێشەکانیا کارەکەین. زۆر مامۆستا مەحمود یەکێک لە هاوڕێیان باسی ئەکرد ئەی منداڵەکەی ڕاهاتبوو زۆر جار کە قسەیان ئەگەر لەگەڵ ئەکرد پرسیاریان لێکرد پرسیارەکە بە ڕاستگۆیانە وەڵامی نادایەوە کاتێک کە لەگەڵ توێژەرێک ڕاوێژکارێکا قسەکەن ئەڵێن ئەم کێشەی چۆن تیا چارەسەرکەین ئەڵێ لە ڕێگەی چیرۆکەوە زۆر هەوڵبە ئەم بابەتەی بۆ دەربخەیت کە ئیشەکەی دروست نییە. ئەڵێ هەرچێ من لەگەڵی ئەڕۆم چیرۆکی بۆ باسەکەم ئەبینم ئەو هەر لەسەر خۆگەی خۆی بەردە بووە بە خۆتیایە. یانی وای لە هاتوو ئیتر دەستی داشۆرد بوو لەوەی کە لە ڕێگەی چیرۆکەوە ئەم هەوڵبات ئەم کێشەیە چارەسەرکە بەڕای جەنابت یەعنی ئەوەی کە تۆ ئائەوا وەڵام وەرناگریت لە چیۆرک چیرۆک خوێندنەوە بۆ مەبەستێکی پەروەردەیی لەبەر ئەوەیە کە لانەیە بێ ڕێگەی تر بگریتە بەر یان لەبەرئەوەی کە ئەمە کاریگەریی درێژخایەنە لانەیە لەو کاتەیا دەرنەکەوێت بەڵام دواتر لە داهاتووا دەرەکەوێت. وەڵامدانەوەی مناڵ پەیوەندی هەیە بەو کەسەی کە پرسیارەکەی لێ ئەکا و ئەو هەلومەرجەی کە پێشتر بەسەر مناڵەکەیا تێپەڕیوە. بدڵنیایەوە هەموو مناڵێک ئەگەر ئێمە هەر لە لەدایکبوونەوە گرنگی بە هەستەکانی بەین، بە جوڵەکانی بەین، وەڵامدانەوەی زمانی جەستەی بدەین و وەڵامی پرسیارەکانی بەینەوە چەند ساکاریش بێت، مناڵ بێگومان پرسیارەکا، بەڵام ئەگەر هاتوو ئێمە چەند جارێک بە گوێرەی قۆناغەکانی پێشەوە مناڵە پرسیارەکانی لەیاد بکەین یاخود وەڵامی نەینەوە یاخود سەرزەنشتی بکەین یاخود هەندێک کات بیشکێنینەوە بۆی کە زۆر ئەڵێ و زۆر پرسیارەکە بە دڵنیایی وەڵامی پرسیارەکان ناداتەوە چونکە ئەو مناڵە بەشێکی بنەڕەتی کەسێتی بە گوێرەی نەزەرێکی ئەریک ئەریکسۆن متمانە بەخۆبوون ئەبێ بە متمانە بەخۆ نەبوون. لێرە بەشێکی گرنگی کەسێتیەکەی لەدەست ئەچێ ئەویش ئەوەیە کە متمانە بەوە ناکا وەڵامەکان باتەوە یاخود ناوێرێ وەڵامەکان بداتەوە چونکە هەندێک کات ئەگەر وەڵامێکی ڕاستی دابێتەوە ڕەنگە سەرزەنشت کرابێ مناڵەکە ئەگەر هەڵەیەکی کردبێ بۆ نمونە زۆر بە ڕاشکاوانە یەت لە ماڵەوە ئەڵێ ئەو هەڵەم کردووە ناڵێ ئەو هەڵەم کردووە ئەڵێ ئەو کارەم ئەنجام داوە ئێمە چۆن وەڵامی ئەم ڕەفتارەی ئەدەینەوە ئایا سەرزەنشتی بکەین کە کارێکی هەڵەی کردووە نە ئەبوو بیکردایە بەم جۆرە ئەمە وا لە مناڵەکە کە وەڵامەکانی بە ڕاستی نەداتەوە، بەڵام ئەگەر هاتوو مناڵەکە پەرداخێکی شکان، زیانێکی گەیان یاخود هەڵەیەکی کرد، بەڵام بە ڕاشکاوانە پێی وتین، ئێمە لێی تێگەیشتین و بە شێوازێکی پەروەردەیی لەگەڵیان ڕۆشتین و هەوڵمانا بە شێوازێکی گونجاو لێی تێبگەین و وای لێ بکەین کە هەڵەکە دووبارە نەکاتەوە لە هەمان کاتیشا کەسێتیەکەیشی بپارێزین بە دڵنیایەوە ئەو مناڵە بەرەو ناڕاستی ناڕۆت چونکە بابەتی درۆکردن لە مناڵە بابەتێکی قوڵە بەڕاستی مناڵ ئەو بابەتانەی کە ئێڵێ هەندێک کات لە لای ئێمە ئەگەر درۆش بێت خۆی مەبەستەکەی درۆکردن نییە بەڵکو پەردەپۆشکردنی بابەتێکە کە ئەترسێ کاردانەوەی سلبی لەسەر هەبێت. باشە جا ئێستا جەنابت باسی ئەوەت کرد کە چی وای کردوە ئەم منداڵە ئەم ڕێگەیە بگرێتە بەر بەڵام ئایا ئەم چیرۆک خوێندنەوە لەسەر ئەم منداڵە ئەوەی کە بۆ نمونە دایکەکە هەوڵەیە لە ڕێگەی چیرۆکەوە ئا ئەمە فێری مناڵەکەی بکا کە ڕێگەیەکی دروست نییە یان وازی لێ بهێنێ و ئەم ئەنجامی لێ وەرنەگرتووە واتا دایکەکە لەبەرئەوەیە کە ئەبێ ڕێگەی تر بگرێتە بەر یان لەبەرئەوەی کە کاریگەری چیرۆک خوێندنەوە لە درێژخایەنا دەرەکەوێ؟ چیرۆکەکە چیرۆکەکە بەشێکە لەوەی کە ئێمە وتمان چیرۆک وەکو واقع کاریگەری لەسەر مناڵ هەیە بەڵام لێرە ئێمە ئەبێ ئەو متمانەیە بۆ مناڵ بگێڕینەوە نەک چیرۆکەکە لەبەرئەوەی ئەو کەس تر هەیە. چیرۆکەکە لێرەیە بۆیە کاریگەری نیە مناڵەکە کاریگەری تری لەسەر کەسیەتی هەیە بۆ نمونە ئەم ئەو ناتوانێت ڕاستیەکە بڵێت یان ناتوانێت دەربڕینە هەستەکانی خۆی بڵێ چونکە وا هەست دەکا ئەم دەربڕینی ڕاستێتیە بەرەو کێشەیەکی تری ئەبا ئێمە ئەگەر بتوانین ئەو متمانە بۆ مناڵ بگێڕینەوە چیرۆک خودی چیرۆکەکە ناتوانێت ئەو کاریگەریە دروست بکا یا ئەو ڕەفتارەی بە تایبەتی ئەگەر ئەو کەسە کە چیرۆکەکەی بۆ ئەگێڕێتەوە یاخود پرسیارەکەی لێ ئەکا خودی ئەو کەسە بێت کە کاریگەریەکەی لەسەر دروست کردووە واتە کەسەکە ئەبێت ڕەفتاری خۆی شێوازی خۆی دەربڕینەکانی خۆی بگۆڕێت و جۆری پەیوەندیەکەی لەگەڵ مناڵە بگۆڕێت ئێمە هەروەک وتمان بۆ نمونە مناڵێکی بزیە و جیاوازێت تۆ ڕەفتاری لەگەڵەکەی مناڵێکی گۆشەگیر جیاوازە مناڵێکی کە بترسێ و سترێس بێت جیاوازە کە چۆن ڕەفتاری لەگەڵاکەین جیاوازی تاکایەتەکەی زۆر گرنگە ئێمە ئەگەر بتوانین ببین بە کەسێکێک کە مناڵەکە بڵین نیگەران نەبێ بەرامبەرمان ئەو کاتە چیرۆکەکەش بێگومان کاریگەری خۆی ئەبێ. مامۆستا بابەتێکی زۆر گرنگە من حەزم کرد لەسەر ئەوەی کە ئێمە چیرۆک تایبەتمەندی و سوودی خۆی هەیە بەڵام لە ڕێگەی چیرۆکەوە مناڵ فێری گوێگرتن ئەبێ چەند گرنگیشە دوای ئەوەی کە چیرۆکێکی بۆ باسەکەین گوێی لێ بگرینەوە کە چیرۆکەکە باسەکاتەوە گەر غەڵەشی تیا بێت ئەمە واکات کە مناڵ فێری کۆمەڵێ لە وشە و وشەسازی بێت و مناڵ بەرەو ڕێگایەک بەرین هەم بتوانێت سەیری چاومان بکات هەم بتوانێت پەیوەندیمان لەگەڵ دروست کا هەم بتوانێت فێری زمانی باش بێت. دوو بابەتی زۆر زۆر گرنگ هەیە دەست خۆش کاک سەرکۆ بریتیە لە کارامەیی گوێگرتن کارامەیی ئاخاوتن ئەم دوو کارامەیە زۆر زۆر گرنگە کە لە مناڵە بەرجەستە بکرێ ئەم دوو کارامەیە هەردووکی هونەری تایبەتی خۆی هەیە ئێمە بەداخەوە تەمەشاکەی ئێستا توانستی گوێگرتنمان زۆر کەمە بەکو کورد بە شێوازێکی گشتی زیاتر ئاخاوتنمان زۆرە چونکە زیاتر ئەوەی کە ئەمانەوێت بۆ نمونە ناتوانین لە بەرامبەرەکەمان چاوەڕێ بکەین گوێ بگرین تا تەواو ئەبێت ئەم کارامەیی گوێگرتنە بە دڵنیایی و خاڵێکی زۆر زۆر گرنگە کە ئەگەر بێت و گوێگرتنێکی باشە بێت تێگەیشتنێکی باشە بێت تێگەیشتنێکی باشە بێت وەڵامدانەوەیەکی باشیش هەبێ ئەو کاتە ئێمە خزمەت بە کارامەی ئاخاوتنەکەش دەکەین بەوەی کە ئێمە بۆچی گوێ ئەگرین بۆ تێگەیشتن گوێ ئەگرین لێرەیە کە ئەگەر هاتوو مناڵەکە گوێگرێکی باش بێ یاخود بە شێوازی دەنگی ئێمە خاتوو سەحەر خۆی لە خوێندنەوە زۆر زۆر باشە لە خوێندنەوەی چیرۆکە بێگومان ئەم جۆرە خوێندنەوە تۆنی دەنگ و شێوازی زمانی جەستە و ئەم بابەتانەوە ئەکا مناڵەکە زیاتر گوێگرێکی باش بێت چونکە چێژی لێ ئەبینێ و لە هەمان کاتا لێی تێئەگا دوای ئەوە کە بە مناڵەکە دووپاتی ئەکەینەوە بەو جۆری کە خۆی لێی تێگەیشتووە بەو جۆری کە خۆی باسی ئەکا چونکە ئەگەر بێت و ئێمە داوا لە مناڵەکە بکەین کە ڕاستەوخۆ وەکو ئەوەی کە خوێندوومانتە وەربگرێ ئەمە بێ بە کۆپی کردن و کارێکی باش نابێ مناڵەکە بە گێڕانەوەی خۆی بە دەربڕینی خۆی لێرە هونەری ئاخاوتنیشی فێرەکەین بەڕاستی بەوەی ئەتوانێ لەوەی کە وەرئەگرێ جارێکی تر دەرببڕێتەوە. هەر متمانەشی لا دروست ئەبێ مامۆستا متمانەشی لا چونکە بۆ دروست دەبێت. لەبەرئەوەی بەڕاستی ئێستا مناڵ لە قۆناغێکی حەوت و هەشتایە لە خوێندنگایە کە ئەتەوێ قسەیەکت بۆ بکا سەیرت ناکا یانی ئێمە وامان لێ کردوە لە سەرەتاوە ئەم شەرمەمان لێ نەبردووە بەڵام کە بەداخەوە. چەند جارێ لەگەڵیا ڕۆی ئەڵێ مامۆستا سوپاست دەکەم یانی من خۆم بەڕاستی ئێستا لە یەکێ لە خوێندنگاکان ڕاست. وانەی هونەریان پێ ئەڵێم کە لەسڵام. لەگەڵیانە پەیوەندی دروست ئەکەم بەڵێ. هەتا ماوەیەک لەگەڵم نایەنە پێشەوە بەڵام ڕاست. دوای ماوەیەک ئەستەکەم ئەو پەیوەندیە دروست زۆر دەبێت زۆر تەواوە. کەواتە کە تۆ بەو ڕێگای گێڕانەوەی لەگەڵیا ڕۆشتی ئەگەر ڕێگەی گوێکردنیشی بەیتێ ئەو کراوەیە بۆ تۆ چونکە بە کەم و کوڕی نیە. دڵنیایەوە. بە دڵ ئەو کاتە ناخی خۆیشی ئەخوێنێتەوە و ئەتوانین وەکو بیشزانین مناڵەکە بیر لە چی ئەکاتەوە چونکە ڕاستە. وەکو وتمان وەکو بنەمایەکی توێژینەوە ئێستا وێنەکێشانی مناڵ و دەربڕینەکانی مناڵ کاری لەسەر ئەکرێ. بەڵێ زۆر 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 سپاس بۆ سپاس بەڕێزت دەست جا خۆش بێ مامۆستا مامۆستا. سپاس محەمەد بۆ ئێوەی دەست بەڕێز ئێمە ئەم سپاستان هەموو ئەکەین. ئەڵێین چیرۆک باشە هەندێک جار دایک و باوک ئەڵێ ئەڵێ بەداخەوە کتێبێک کە بۆ نمونە بۆ ئەو مەبەستەی من گونجاو بێ لە بازاڕا نەمدۆزێتەوە ئێستا ئەم ChatGPT یە هەیە زۆر زۆر باشە ڕاستە. هەر. ئەتوانی بۆ نمونە پێی بڵێ خۆ چیرۆک بنووسیتەوە. بەڵێ ئەتوانێ یارمەتیت با هەرچەند لانەیە تۆزێک چیرۆکەکانی سادە بێ بەڵام بیرۆکە ئەیا بە دایک و باوکەکە بۆی دەستنیشان دەکەی بۆ نمونە ئەمەیە چیرۆکێک بۆ تەمەنێکی ئەمەنە لەسەر ئەمە بیرۆکەت ئەیاتێ زۆر زۆر سپاس بۆ ئێوەی بەڕێز سەرکەوتوو بن. زانیاریەکانت. دەستتان خۆش بێت.